راگەیاندنی دەبیرخانەی کۆمیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە دیداری دوو هەیئەتی کۆمەڵە و حزبی دەموکراتی کوردستان. پێشنیوەڕۆی ڕۆژی سێشەممە دەی ڕەشەممەی 1400 هەتاوی هەیئەتێکی کۆمەڵە بە سەرپەرستی هاوڕێ جەماڵ بوزۆرپوور ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە گەیشتە بارەگای حزبی دەموکراتی کوردستان و لەلایەن هەیئەتێک بە سەرپەرستی بەڕێز مستەفا مەولودی جێگری سکرتێری گشتی حزبی دەموکراتی کوردستان پێشوازیان لێکرا. مەبەز لەم دیدارە جگە لە ئاڵ و گۆڕی بیرورا سەبارەت بە هەلومەرجی سیاسی هەروەها ئاگادارکردنەوەی هەیئەتی حزبی دەموکرات لە وردەکاریەکانی پەیوەندیدار بە کۆنگرەی هەژدەی کۆمەڵە و جیایی بەشێک لە ئەندامانی حزبی کۆمونیستی ئێران بوو. لەم دیدارەدا دوولایەن جەختیان لەسەر ئەوە کردەوە کە لە بارودۆخی ئێستادا بە لەبەر چاوگرتنیش پرزەیی دەسەڵاتی کۆماری ئیسلامی لەلایەک و سەرهەڵدانی بزوتنەوە کۆمەڵایەتەکان لە ئاست ئێران و بە تایبەت لە کوردستان لەلایەکی ترەوە هەوڵدان بۆ هاودەنگی و هاوکاری نێوان هێزە سیاسەکانی چالاک لە مەیدانی خەباتی سیاسی کوردستاندا ئەرکێکی گرنگە. هەر بەم بۆنەوە هەردوو لا ئەم جیاییە کە لەم دواییەنەدا لە ناو ڕێزەکانی حزبی کۆمونیست و کۆمەڵەدا ڕوویدا بە زیانبار وەسف کرد. هەردوو هەیئەت هاوڕا بوون کە لەسەر بنەمای دیاریکراوی تا ئێستا و گرنگی هاوکاری لە هەلومەرجی ئێستادا درێژە بە هاوکاری لەگەڵ یەکتر بدەن و چالاکی هاوبەشیان لە دژی کۆماری ئیسلامی لە کوردستان و لە دەرەوەی وڵات پەرە پێبدەن. ئەم دیدارە پاش چەند ساعت گفتوگۆ و تاکیدکردنی هەردوو لا لەسەر درێژەی دیدارەکان و هەوڵدان بۆ دۆزینەوەی ڕێگاکانی هاوکاری زۆرتر کۆتایی هات. هەیئەتی کۆمەڵە لەلایەن هەیئەتی حزبی دەموکراتی کوردستان بە گەرمی بەڕێکران. دەبیرخانەی کۆمیتەی ناوەندی کۆمەڵە، ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران دەی ڕەشەممەی 1400.